لە کاریگەری شوێن و کەش و هەوا ئەکەین لەسەر دەروونی مرۆڤەکان، ئایا هەر بەڕاستی ئەوەی کە ئەڵێ من لە فڵان شوێن بەڕاستی دڵم خۆشە لە فڵان شوێن دڵم خۆش نییە ئەمە ڕاستە بوونی هەیە یان تەنیا قسەی کەسەکانە؟ وە باس لە کاریگەری ڕەنگ ئەکەین لەسەر دەروونی مرۆڤەکان لە هەمان کاتدا چۆن لە دەوروبەری خۆمانە کەسی نەرێنی بدۆزینەوە تا کاریگەری لەسەر دەروونمان نەبێت، گفتوگۆی هەموو ئەمانە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز ئاراس پێنجوێنی ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی. کاک ئاراس فەرموو. سڵاو بەیانیتان باش ئێوە باشن حاڵتان باشە سڵاو سڵاوت لێبێت. خاتان ئێوە باشن بەیانیتان باش سڵاو بەخێر بێن مامۆستا. زۆر زۆر سپاس. فەرموو. فەرموو. مامۆستا گیان بەخێر بێی. بەخێر بێن مامۆستا گیان. چاوان. سڵاو لەگەڵ کاکە ڕەوەندا ڕەوەند. لە دەستپێکا باسی کەش و هەوا و گۆڕانکاری وەرز و ئەو بابەتانەمان کرد ئەوانە کاریگەری هەیە لەسەر هەموو شتێک وزەی کاریگەری هەیە. ئەرێنی و بە لایەنی دڵنیایی. دەروونی ئەم بابەتانە؟ من حەزم بە وەرزی زستان و سەرما و بەڕام بەڕاستی زستان بێت باران بێت. زستانی زستان. زستانی زستان نەک زستانی خاتوو لانە کێشەی لەگەڵ ڕەشەبایە هەبوو ئەوە بوو لەبەرەوەی کە پرچی تێگەیا و گی نەخۆن بەدەستیان زۆربەی خاتوونەکان. بۆ من و بۆ لانەش. تەبعەن سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان و ڕێز و سڵاو بۆ تەواوی بینەران و بیسەران لە هەر شوێنێکن چاویان ماچەکەن هیوادارین ئەمڕۆ ڕۆژێکی باش بێ بۆیان و دەستپێکێکی ڕۆژێکی زۆر زۆر ناوازە بێ بۆ ژیانیان. هەر مرۆڤێک و هەر کەسێک کە لە ئایدیا و بیر و بۆچوون و ئەندێشەیا کۆمەڵێک ڕەنگدانەوەی بۆ خۆی هەیە و کۆمەڵێک تایبەتمەندی خۆی هەیە، ئەوەی کە جەنابتان وتتان پێم وایە حەزتان لە وەرزی بەهار نەبوو هەردووکتان ئەوەندەی گوێبیست بوون لە دەرەوە ڕەنگە بچنە بابەتی شازەکانەوە ئێوە، ئەگینا بەهار ڕەنگی ژیانەوەیە و ڕەنگی چرۆکردنی تەنانەت هەر چرۆی درەختەکان نییە، ڕۆحیش لەگەڵیا ئەگەشێتەوە و هەست بە زیندوێتی و دووبارە نوێبوونەوەی ژیانەکەی. ڕەنگە بە پێچەوانەی زۆرێک بەڵێ بە دڵنیاییەوە ڕەنگە شاز بن، بەڵام ئەمە ناگاتە ئەوەی وەکو بڵێ خاڵێکی negative بێ لێوەیە، چونکە هەر سروشتەی جارێ خوای گەورە لە هەرێمی کوردستانی وا خوڵقاندووە کە چێژ لە هەموو وەرزەکانە بینن، ئەمە لە هەندێک لە وڵاتانی دنیا دەست ناکەوێ. زستان خۆی تایبەتمەندی خۆی هەیە کاک ڕەوەند و توانی چێژی لێ ببینی، ئەگەر خوای گەورە لە وشکە ساڵی و لەو بابەتە دوورمان بخاتەوە یەکێکە لە وەرزە هەرە ناوازەکان ئەتوانی خواردنی خۆشی تیا بخۆی ئەتوانی جلوبەرگی ڕەنگاو ڕەنگی تیا لەبەر بکەی ئەتوانی زیاتر ڕەنگە تۆخەکان بەکار بێنی کە مەواکە وزەی ئەرێنی بە تۆ بدا و گەشبینتر بی و ئەو دەروونە گەرمەی کە هاتە لەو کەشە ساردەیە بۆ بەرامبەریش دەری ببڕی. ئەی هاوین؟ هاوین؟ هاوین تاقەت پڕشێنە. باشە کاک ئاراز بابەتە سەرەکیەکەی ئەمڕۆمان ئێمە باس لە وزەی شوێن ئەکەین ڕەنگە هەر یەک لە ئێمە خۆمان بەسەرمانا هاتبێت یاخود بیستبێتمان لە کەسێکەوە باسی ئەوە کە ئەڵێ من بۆ نمونە ئەگەر نمونەیەک وەرگرین ئەڵێ من کە لە خانوویەکەوە چووم بۆ خانوویەکی تر هەستەکەم ئەو خانووەم پێوە نەهاتووە ئەو خانووە هیچ باش نەبووە بۆ من کە خانووەکەم گۆڕیوە چوومەتە شوێنێکی تر ئینجا زانیومە ژیان چییە. جا پرسیارەکەی من ئەوەیە ئایا وزەی شوێن کاریگەری ئەرێنی و نەرێنی لەسەر دەروونی مرۆڤ دروست دەکات؟ تەبعەن هەموو شتەکانی چواردەوری مرۆڤ کاریگەریان هەیە لەسەر خودی مرۆڤ جا هەندێکیان ئەرێنین هەندێکیان نەرێنین ئێستا ئێمە کە لە نەرێنیوە دەستان پێکردووە با چەند خاڵێک وەربگرین بزانین وزەی نەرێنی یا بیرکردنەوەی نەرێنی چۆیە ئێمە سێ ڕێگەمان هەیە ئەوەی کە وەریەگریت چی وەرەگریت و ئەوەی کە مێشکت شیکاری بۆ ئەکا و لە ئەنجامی شیکاریەکە تۆ چی و دەسەکەوێ و دەراویشتەکەت چیە ئەم سێ قۆناغەیە یانی هەر شتێک تۆ لە خانوویەکای لە سایارەیەکای هاوڕێیەتیەکەی سەفەر ئەکەی هەر شتێک ئەکەی ئەم سێ قۆناغەی پیا تێپەڕێ هەتا قۆناغێک وەریەگری بۆ نمونە تۆ وەرەگرتوو ئەم خانووە ئەم جێگە و شوێنە بە تۆوە نایە یا ئەگەر کڕیوتە یا ئەگەر دەست کەوتووە چاوت لەسەر بووە یا ئەوەتا وا هەست ئەکەی وا بیرکردنەوەکەی وای تۆ وایە کە وەرت گرتووە لە مێشکتا ئەم خانووە سەدەقە و خێری تیا نیە بۆ تۆ چاکەی تیا نیە بۆی بیگۆڕی باشە بۆ بە سیلسیلەیەک شت لەو خانووە ڕووی داوە بۆ نموونە تووشی هەندێک کارەساتی یەک بە دوای یەک بووی جا نەخۆشیە دڵشکاندنە لەدەستدانی ئازیزانتە ئەمە چیەکە ئەو بیرکردنەوانەیە کە لە مێشکی تۆیا گەڵاڵە بێ و شیکاری بۆ ئەکا ئەو گەیەنێتە ئەو دەرەنجامی چی دەراوێژی ئەکەینە دوو قەناعەت قەناعەتێکیان ئەوەیە کە ئەڵێن نا ئەوەی کە خودا بیەوێ هەر ئەوە دەبێ. یەکێکی تریشیان نا کە زۆرینەمانین پێمان وایە ئەگەر شوێن بگۆڕین، ئەگەر جێگەکە بگۆڕین لەوە ئەچێ باشتر بین. هەرچەند وتراوە ئەگەر تەنانەت نەوتوانی خانووەکەت بگۆڕی ئەوە درگای ماڵەکەت بگۆڕە. باشە مامۆستا ئاراز ئەمانە بیروباوەڕێکە یاخود زانستییەن سەلمێنراون بابەتانە؟ تەبعەن ئێمە لەسەر لایەنە دەروونیەکە قسە ئەکەین. لایەنە دەروونیەکەش جاری وا هەیە ئێمە کە نەخۆشین زۆر زۆر ناڕەحەتین دەروونمان نائارامە هەر بمانبەنە لای دکتۆرێکی. کە تایبەت بێ بە نەخۆشەکەی خۆمان هیچ چارەسەرێکی نایەتێ لە ڕووی دەروونی و ئارامە بیتەوە. کەواتە ئەمە دەروونیەکەی پاڵ بە تۆ ئەنێ کە چی بکا کە تووشی ئەو گرفتە دەروونیە بوویت کە ناڕەحەت بووی لەوەی لە خانوویەکدای لە جێگەیەکدا لە شوێنێکای کە تیایدا ناحەسێیتەوە. بۆیە گۆڕانکاری کردنی ئەم خانووە کە تۆ لە شوێنەوە دەستی پێکرد بابەتەکەی ئێوە و پرسیارەکەی ئێوە لەسەر شوێنەکە بوو مادەم کاک ڕەوەند ئەم خانووە ئەیگوازیتەوە لە شوێنێکی بۆ تۆ لا ئیرادی ئەمە پەیوەندی بە مێشکی تۆوە نییە یانی بە بیرکردنەوە بە ئاگایانە نییە لا ئیرادی تۆ خۆت مورتاحی ئەو شەوەی کە ئەو خانووە بەجێهێڵی ئاسوودەتر ئەخەوی. باش ئەمە وەکو ماڵ. بەڵێ. باش ئەی چی سەبارەت بە شار و گوندەکان؟ جیاوازی نێوان شار و گوندەکان چییە؟ مامۆستایەکی زانکۆمان لابوو لە بەرنامەی دوێنێ نا پێرێیا بوو باسمان لە دەردانی CO2 کرد ئەوی هۆکارەکەی ئەوەیە کە لە ناو شارەکانە ئێمە هەست بە ماندوێتی و شەکەتیەکەین هۆکارەکەی ئەوەیە کە ڕێژەی CO2 زۆرە لە شارەکانە لە لایەنە دەروونیەکەشەوە بە هەمان شێوەیە ئێمە لە گوندەکانە لە دەرەوەی شارەکان دڵخۆشترین. کاک ڕەوەند ئەوە تەبعەن لایەنە جەستەیی و لایەنە پزیشکەکەی بە تەواوەتی ڕوون کردۆتەوە. هەر خۆت ئەگەر خۆت لە شەقامێکی قەرەباڵخا بکەویتە ترافیکێکەوە ئایا لە ڕووی دەروونیەوە تێک ناچی؟ لە تەنیشتەوە هۆڕینێک لەو بەرەتەوە هۆڕینێک بێ لەم دیوە سەیارەکەت نەتوانی مەسەلەن بگەڕێیتەوە لە کۆڵانێکی ترەوە بڕۆی چەند مەسافەیەکی کەم بە چەند دەقەیەک بە چەند دەقەیەکی زۆر ببڕی ئایا لە ڕووی دەروونیەوە تێک ناچی؟ کەواتەوە شارەکان سەرەڕای ئەوەی کە قەرەباڵخی و جەنجاڵی بەهۆی مەعامیل و بەهۆی ئوتۆمبێلەکان و ئەو گازە ژەهراویانەی کە دەرئەکرێن وائەکات دەروونمان جەستەمان ناڕەحەت بێ، بە بێگومان یانی بێ شک لە ڕووی دەروونیشەوە کاریگەری هەیە لەسەرمان چونکە وائەکات کە ئێمە ئەو جەنجاڵی هەندێک جار قبوڵ ناکەین ئێمە خەڵکی سادە و ساکارمان هەیە خەڵکێکمان هەیە ئاسایی ژیانەکە و کەسێکە کە زۆر حەزی لە جەنجاڵی نییە و کەسێکی موعەقەدی پێ ناڵێن، کەسێکە کە محافزکارە بۆ ژیانی خۆی، حەزەکات زوو بگاتە شوێنی کارەکەی، جێگەی کارەکەی، بەڵام ئەگەر بێتو ئەم کەسە لە قەزایەکە دەوام بکات لە سێ خولەک تا چوار خولەک لە ماڵەکەی بچێتە شوێنی کارەکەی، بەڵام ئەگەر بێت لە شارێکی گەورەی وەکو سلێمانی دەوام بکا، ئەگەر بێتو لە ڕاپەڕین و تا ئەگاتە بۆ نموونە لە یەکێک لە فەرمانگەکانی ئەم سەرەوەی شار دەوام بکا تا ئەگاتە ئێرە نزیکی 40 دەقەی پێ ئەچێ، دەی سێ دەقە لە کوێ و 40 دەقە لە کوێ، ترافیک و هات و هاوار و. ڕێگەوبان و ناڕەحەتی و کات کوشتن. مامۆستا ئاراس بۆ سەفەریش بە هەمان شێوەیە زۆر بە گرنگیەوە باس لە سەفەر ئەکرێت بۆ دەروونی بۆ ئارام بوونەوەی دەروونی مرۆڤەکان هەر بەڕاستی لە سەفەرا ئەتوانی ئەو وزەیە بەدەست بێنیت؟ کاک ڕەوەند یەکێک لە کاریگەرترین ڕێگەکانی دوورکەوتنەوەی مرۆڤ لە نەرێنی ئەوەیە کە سەفەر کەی یانی ئەگەر بتەوێ ڕێگەیەک بدۆزیتەوە بۆ ئەوەی لە نەرێنیەوە ببی بە کەسێکی ئەرێنی ئەبێ سەفەر کەی جا سەفەر یا بۆ سروشت و گەڕانە بە ناو جەوێکی کراوەیە یا ئەوەتا لە شارەکەی خۆتەوە بچی بۆ شارێکی تر یا لە وڵاتەکەی خۆتەوە بچی بۆ وڵاتێکی تر بۆیە سەفەر یەکێکە لە دەرمانەکان یانی دەرمانی ئەو دەردەیە کە پێی ئەڵێن نەخۆشی بیرکردنەوەی خراپ یا نەرێنی یا وزەی نەرێنی بۆیە 100% ئەیپێکیت ئەگەر تۆ کەسێک چونکە ئەچێتە شارێکی تر ئەچێتە وڵاتێکی تر خەڵکی جیاوازترە بینێ دیمەنی جیاوازتر ئەبینێ، خواردنی جیاوازتر ئەبینێ، شوێن و ڕێگەی جیاوازتر ئەبینێ، بۆیە هەموو ئەمانە وا ئەکات ئەم کەسە لەو خووە خراپە، لەو بیرکردنەوە ناباشەی کە لە مێشکیا چەسپیەوە یا بەهۆی ڕووداوێکەوە، بەرکەوتەیەکەوە، زەبرێکەوە تووشی بووە، تووشی خەمۆکی بووە یا ناڕەحەتی بووە یا بیرکردنەوەی هەر وا ئەکا شتە باشەکانیش بەرەو خراپێ با لەوێ سەرقاڵ ئەبێ و باشتر ئەبێ بۆی. بۆیە ئێمە ئەگەر بمانەوێ کەسێکی ئەرێنی بین، وتمان سەفەر، دوای سەفەر سوپاس، سوپاسگوزاری یەکێکە لە نیعمەتە هەرە باشەکان، تۆ ئەو شتانەی کە یەت بەرامبەرت هەزمی کەی. ئێمە لە شتێکا ئەبێت جیاوازی بکەین ئەویش ئەوەیە ئەڵێین ئەگەر حاڵەتێکی نەرێنی هاتە بەردەممان یا ئەگەم نەرێنی بین یا بابەتێک هاتە بەردەممان ناباش بوو ئایا ئیهمالی کەین یا گوێی پێ نەدەین؟ نە، لە ڕاستی ئامە گەورەترین هەڵەیە. مەنتق وایە، لۆژیک وایە تۆ لەگەڵ بابەتەکەیا هەڵبکەیت و بە ئەرێنی بیر بکەیتەوە. چونکە ئەگەر وا نەکەی، بە گەشبینی بیر نەکەیتەوە، تۆ هەندێک بابەت دێتە ڕووت ئەکرێ گوێی لێ بخەوێنی، ئەکرێ تۆ کەسێکی ئازیزت لە دەست دابێت و ئەو ڕۆژە تۆ لە شای و هەڵپەڕکێیا بی. شتی وا مومکین نیە لە وڵاتی ئێمەیا. بەڵام ئەچی بۆ پرسەکە، ئەچی بۆ ماتەمگێڕانەکە، بەڵام چی هەڵئەکەی لەگەڵیا، دەست و پەنجەی لەگەڵ نەرمەکەی، گەشبینە بی، من خۆم یەکێکم لەوانەی کە بەداخەوە یەکێک لە جگەرگۆشەکانم لەدەست داوە. یانی ئەمە خور یانی خراپترین و جۆرترین جۆری ئازارە کە تا ئێستەش ساڕێژ نەبووە. بەڵام چیم داوە بە خۆم، چیم خۆم فێری خەڵک کردووە، یان کە ئەچمە شوێنێکی وا ئەڵێم کاکە ئێمە ئەوەی کە عەزیزمانە ناردوومانە بۆ لای کەسێک کە شوێن و جێگەی لێرە دڵنیا بە باشترە، ئەمە یەک، بۆ؟ لەبەرئەوەی ئەو ڕەحمەی کە لەسەر زەویا هەیە لە سا یەکی لێرەیە، لە سا نەوەنۆکەی تری. لای خالقمانە، لای دروستکەرمانە. ئەمە ئارامیم بۆیەت، ئا شوێنی کوڕەکەم لەوێ زۆر زۆر باشە. خاڵی یەک. خاڵی دوو، دڵم پێ خۆشە مامۆستایانی ئاینی ئەڵێن ئەزانی کوڕەکەی تۆ لەو دنیا دەستەگرێ و با بۆ بەهەشت؟ ئەمە خاڵی دوو. خاڵی سێ، کەواتە دنیایەکی تر هەیە لەم دنیایە، ئێمە وەکو موسڵمان بڕوامان پێیە، ئێ زۆر باشە من ئەچم بۆ لای ئەو. کورد وتەنی لەوێ خوان و جێگە و ڕێگە و شوێنێکی تر هەیە من مناڵەکەم بینم. ئەمە ئەگەر بێت و ئەمە بە دەم خۆشم قسانە حەزەکەم باش بزانی ئەمە شتێکە ئەبێ زۆر زۆر ئیشی لەسەر کەی زۆر زۆر بە قودرەت و بە توانا بی ئەگینا تەنانەت دەربڕینەکەشی ناتوانی دەری ببڕی مەبەستەکەی من لێرە بوو کەواتە ئەمە ئەتوانی ئەم لایەنەی بڵێن ئەتوانی لایەنەکەی تر بڵێی هەموو ڕۆژێ قوڕ بێ بەسەر تا وێران بی داغان بی هیچ پێ نەکرێ. بەڵام چی بۆ کات؟ هیچ. بۆیە هەرچی ئەکەی بە مەنتق و بە لۆژیک قبوڵی بکە و ئەو خەمەی کە لەگەڵتایە دەست و پەنجەی لەگەڵا نەرم بکە و مرۆڤی ئەرێنی و نەرێنی بە بە تەدریب و بە تەمرین ئەتوانیت ئەو وزەیە لە خۆتا بکوژی ئەتوانی ڕاهێنان کەی بۆ نموونە تۆ کە بەیانیان لە خەو هەڵەسی باش هەر هەموومان بێزارین هەموومان ناڕەحەتین هەموومان ئەمە یەکێ مووچە نییە یەکێ کرێچییە هەر یەکەوە دەردی ئازاری جەستەی ڕۆحی بەڵام نیعمەتی سوپاسگوزاری لەوایە کە بەیانیان تۆ سوپاسی خوا بکەی کە ئەم بەیانیە خەبەر بوویتەوە چونکە کارەکانت لەسەر زەوی تەواو نەبووە مرۆڤ کەی کارەکانی تەواو بوو لەسەر زەوی بەرگەبنەی پێسرێتەوە ئەڕوا تەواو یەعنی گەنجی پیری مناڵی دەوڵەمەنی فەقیری مادەم تۆ بەخەبەری بادەم بە ئاگا هاتوویتەوە لە بەرنامەیەکی ئاوا ئێوە ئامۆژگاری خەڵکەکەن شتی باش پیشانی خەڵکێن لەم شاشە جوانەوە ئەبێ و بەیانی کە تۆ هەڵەسی بە ئینرژیەوە هەڵسی نەک بە بێتاقەتی دووبارە ئەمڕۆش کورسات ئەم دەوامە هەر نەبڕایەوە ژیانە چۆن بوو؟ لە کوێ پەیاکەی مامۆستا ئەو بەو شتانی کە تۆ بیرەکەیتەوە تۆ ئەمڕۆ لە خاتوولانە لە کورساتە بەرنامە پێشکەشەکەی دوێنێ و پێرە باسی تەندروستی مرۆڤ کردووە بەیانی بەرنامەیەکی ترتان هەیە ئاواز و مۆسیقا و گۆرانی و سەدایەکی خۆش لەوە چێ لێرە دەنگ باتەوە هەموو ئەمانە تۆ سەیرەکەی تۆ کارێکی زۆر باشەکەی ئەو وزەیە کە تۆ لە خۆت وەریەگری، تەبعەن وتمان ئەوەی کە وەریەگریت و بیرکردنەوەیە، دوای بیرکردنەوەکە و شیکردنەوەکەی ئینجا دەراویشتەیە، دەراویشتەکەی بۆ خۆتە، تۆ بیرەکەیتەوە چەند باشە من ئەم بەیانی هەڵەسم لە کورسات سەیرەکەی پڕۆگرامەکەت شەو بۆ هاتووە ئەم بەرنامانەم هەن لەسەر ئەم تەوەرانە قسە ئەکەین، ئەم تەوەرانە ئەگەر خەڵک ئیسفادەشی لێ نەکا خەڵکێکی زۆر ئەی خۆم خۆ خۆم ئیسفادەی لێ ئەکەم ئەمە وا ئەکا تۆ بەو پەڕی توانا و وزەوە ئەگەر بەیانیەک بێزاریش بی مادەم تۆ چی بۆ بەرنامە خەڵک ئەتبینێ قسە بۆ خەڵکەکەی لەگەڵ خەڵکا گفتوگۆکەی چارەسەری کێشەی خەڵکەکەی دەرونیە جەستەییە خەم و مەعاناتی خەڵکی پیشانەیەی ڕێگە چارەسەرێک ئەدۆزیتەوە ئەمە خۆت وا ئەکا ئاسودە بیت تەنانەت ئەمەندە ئارامی ئەگا بە ڕۆحت تۆ چاکە ئەکەی هەم لەگەڵ خۆت هەم لەگەڵ خەڵکیا. باشە مامۆستا ئاراس تۆ ئەگەرچی کەسێکی ئەرێنی بیت بتەوێت تاقە ئەو وزە ئەرێنەی کە هەتە بڵاوی کەیتەوە بیبەخشی بە کەسانی بەرامبەر بەڵام ئەبینی زۆر کاتی تر لە شوێنی کارەکەتا بێ یاخود لە هەر شوێنێکا بێ کەسێک هەیە کە پێچەوانەی تۆ وەستاوە بۆ نموونە تاقەی نەرێنی و بەردەوام بۆ نەرێ بەڵام ئێمە چۆن بتوانین ئەو تاقە نەرێنی ئەو کەسە وەرنەگرین نەبین بە کەسێکی وەرگر لەو تاقە نەرێنیە بەڵکو پێچەوانی کارەکە بکەینەوە ئێمە وزە ئەرێنیەکە بین بەو. کەسێک کورە هەمووی. چەنەها کەس. لە ڕاستیە ئەو بابەتە ئەوەیە کە زۆر جار ئێمە گرفتمان تووشە بێ لە شوێنی کار لەگەڵ هاوڕێیەتی بۆ نمونە شەوێک ئەچینە دەرەوە سەیرەکەی هەندێکمان حەزمان لە کۆمەڵێک جموجوڵ و یاری و هەڵپەڕکێ یەکێکیش گۆشەگیرە یەکێکیش بەردەوام یانی پێکەنی ئەڵێ خێری پێوە بێ ئێ بابە پێکەنین خۆی خودی پێکەنین خێرە چ بۆ خۆ چ بۆ بەرامبەرەکەشێ لێرە تێگەین ئەم جۆرە مرۆڤانە لەوانەن کە هەموو شتێکیان لا قورسە، کە هەموو بیرکردنەوەکانیان خراپە. بۆ نموونە دوو کەس لێوە چپەکە ڕەنگە یەکسەر وا بیر بکاتەوە کە ئەمە باسی ئەوەکە، یا سەیری خۆی کا بزانێ نەقسی تیایە، جلەکەی چۆنە، هیچی پیا نەڕژاوە. ئەمانە دەروونیان دروست نییە و هەندێک جار لەمانە پێویستە سەردانی پزیشکی تایبەت بە نەخۆشیە دەروونیەکان بکەن و زۆر جار ئەوانەن لەو کەسانەن کە خەویان نییە. ئەگەر تۆ بتەوێت چارەسەری ئەم بارودۆخە بکەی، وەکوو ڕەفیقێک لێی نزیک بیتەوە، بیدوێنی، زانی هۆکارەکانی چیە؟ کە هۆکارەکانی زانی جا کەم خەویە، ئالودەبوونی مەیە یاخود گرفتاری نەخۆشی ترە یا بیرکردنەوەیە یاخود خەمی لەدەستدانی ئازیزیەتی یا خەمی پەیداکردنی بژێوی ژیانێتی هەموو ئەمانە کاریگەری لەسەر مرۆڤ دروست دەکات چونکە دواجار ئێمە کەسانێکی کۆمەڵایەتین حەزەکەین ئەوانەی کە خەڵکێتی خۆشمان هەمان بێ هەمیشە حەز ئەکەین باش بژین خۆش بژین بەڵام ئەم باش بژین و خۆش بژینە چۆن چۆنیە هەوڵی بۆ نادەین یەعنی بە پڕ لە پڕ ئەتێ ببێ بە کوڕێ ئەمە ڕوو نادا لە ژیانی مرۆڤا ئینسان ئەبێ دەستی ماندوو بخاتە سەر سکی تێر لەم حاڵەتەی کە جەنابت باسی کرد چۆن بیکەین یا چۆن وا بکەین کە ئێمە. کە وزەکەی ئەومان بۆ دێ، ئا یەکەم جار وزەکەی ئەوت بۆ دێ، جا یا بە بینراوە، یا بە بیسراوە، یا بە خوێندنەوەیە. بەم سیانە تۆ وزەی ئەرێنی وەرەگری. لەم ڕەفیقەتەوە یا قسەت بۆ ئەکا، یا راوە سەری شکڵ و شێوەیەکەی ئەم بەیانیە سەیرەکەی باوکە ڕۆ لەم جل و بەرگە هەر زۆر کات ڕەنگە بە جۆرێ تەماشا بکا ئیتر خۆی تاقە نەرێنەکە و ڕاستەوخۆ بۆ بنێرێ. ئا جا کە ناردی ئەکەوێتە سەر مێشکی تۆ چۆن شیتەڵیەکەی وەریەگری یان بە بەتاڵیی تۆ دەسی چونکە ئێمە لێرە خاتوو لانە گرنگ ئەوەیە ئەو وزەیە کاریگەری لەسەر خۆمان نەبێ تۆ حد الامکان بتوانیت وزە نەرێنیەکەی کە لەویشا هەیە ئەرێنی بیتێ بۆ نمونە ژیان کۆمەڵێک شتی جوانی تایە کۆمەڵێک چاوەڕۆ شتی چاوەڕوان نەکراوی باشتر لە ڕێدایە ئەگەر خەمێکی ئەم خەمە تەنها بەرۆکی تۆی نەگرتووە ئێمەش گرتووە و هەڵیشمان کردوین هەڵیشمان کردووە لەگەڵیا و لەگەڵیشیا پەند دەست و پەنجەمان نەرم کردووە و ئەتوانین شتی باشتر بکەین ئەتوانین باشتر پێ بگەین ئەتوانین سەرمایەگوزاری باشتر بکەین هەموو ئەمانە وا ئەکات کە تۆ لە وزە ئەرێنیەکەی خۆت بەی بەی بەڵام چ کاتێک کاتێک کە زانی هۆکارەکەی چیە بەڵام ئێمە زۆر جار بە شوێن هۆکارەکەیان ناگەڕێین خۆمانی لێ لاین گرفتارە بێ ئەونەی تر بە کورتی و بە کوردێکەی زۆر جار ئێمە دڵسۆزی ناکەین چونکە ئێمەش ئەبێ دڵسۆزی بکەین ئەم بەیانیە کە ئێوەم بینی شکور بە پێکەنینەوە قسەتانە کرد ئەکرێ ڕۆژێ شتێ بێ کاک ڕەوەند تۆزێ بێ تاقەت بێ لێی بپرسەرەوە ڕەفیقتە دەیان بەرنامەتان پێکەوە کردووە عەزیزی من برای من ئەم بەیانیە چی بووە شەوق و زەوقی دوێنێ بەیانیت بۆ لەگەڵ ئەم بەیانیە فەرقی قەی چیەکە کە خۆی خاڵی کردەوە کە بۆی باس کردی سەیرەکەی دەم و چاوی زۆر زۆر پاک دەبێتەوە ڕوون دەبێتەوە بە دڵنیاییەوە باسکردن زۆر زۆر گرنگە گوێگرتن زۆر گرنگە ئێمەی مرۆڤ هەندێک جار کە تووشی کێشەیەکە بین ئەچین بۆ لای یەکێک یا کەسێک یەک بۆ لامان ئەو ئەبێ چاوەڕێ بکەین خۆی خاڵی کاتەوە بەڵام ئێمە پێچەوانەی هەر قسەی بۆ ئەکەین دایەکوتینە سەری ژیان کەی ئەوایە کەی ئەمە هێنێ تۆ خۆتی بۆ بخەیتە ژێر بار ئەڵێی کەشتێکەو لە زەریایە نوقم بوو ئەڵێی دەیان ملیۆن دۆلار زەر نا کاکە بهێڵە ئەو قسە بکا ئەو دەردی هەیە تۆ نیتە ئەو هاتووە بە شوێن دەرمانا تۆ نەچووی بە شوێن دەرمانا بۆیە یەکێکی تر لەو ڕێگایانەی کە تۆ بتوانی هاوڕێکەت لە وزەیەکی نەرێنی و بگۆڕی بۆ ئەرێنی گوێی بۆ بگرە با خۆی خاڵی بکاتەوە. باشە ڕازی بوون بەو شتەی کە هەمانە. چاو نەبڕینە ماڵی خەڵک، چاو نەبڕینە بەرامبەرەکەمان کە ئەو ئەوەی کرد من نەمتوانی بیکەم، ئەو ئەوەی هەیە من نەمتوانی هەم بێت یان پێی بگەم. بەردەوام باوکم بیرمە لە مناڵیەوە تاکو ئێستاشی لەسەر بێت ئەڵێ سەیری خوار خۆت کە، ئەم سەیرکردنی خوار خۆتە تا چەند لە ڕووە دەروونیەکەیەوە ئارامیمان پێ بەخشێ. کاک ڕەونەوە قسەی پێشینانە وەک نەخشی بەرد وایە. تۆ ئۆتۆمبێلێکت هەیە مۆدیلەکەی زۆر بەرز نییە لە ترافیکێکا وەستاوی دوو لە ناوەڕاستی شەقامەکەیە واتە دەستێکت ئەتوانێت تۆمبێل بۆ سێ دەستێکی تریش ئەتوانێت تۆمبێل بس لەم لاتەوە سارەیەکی مۆدیل بەرزی چەند دەفتەری لەم لاشەوە ماتۆڕێکی سێتایی لەگەڵایە پیاوێکی بەڕێز ئیشی لەسەر ئەکا لێرە کە سەیرت کرد تەمەنای بۆ ئەکەی ئەوەی خۆتی هەبێ لەوەی تۆی هەبێ لێرە کە وات کرد کە ئەڵێ سەیری خوار خۆت کە مەبەستم ئەوەیە لێرە کە وات کرد خەمە خۆی کەی ئەوەم هەبێ نا ئینسان کە ئەڵێ سەیری خوار خۆی هەبێ بەوانەی ئەوە نییە کە هیچی نەبێ یا حەز لە شت نەکا نا سپاسگوزار بێ لەسەر ئەوەی کە لەمیش خراپتر هەیە وردە وردە ئەگەی بەو ئامانجە بۆیە هەر کەسێک هەر کەسێک شوێن شتی خەڵکە و وە شوێن بە باش و خراپیەوە شوێنی کەوتی دڵنیابە گرفتاری دەرونیت بۆ دروست ئەبێت چونکە تۆ ئەبێت چاوت لەسەر ئەو بێ کە هی تۆیە و هەتە. ئایا ئەگەر کەسێک لە کاتێکا بە شوێن دوو کەروێشکا ڕاکا ئەیگرێ؟ نا. تۆ خەریکی ئەو بە کە هی خۆتە. خەریکی ئەو مەبە خەڵک چۆن پەیای کردووە. تۆ ناتوانی وەکو ئەو شەونخونی بکەی. تۆ نازانی ڕێکانی ئەو چۆنە. نازانی چەنی سەختی بڕیوە. نازانی چی بەسەر هاتووە تا ئێرە هاتووە. ئەشتەوێ وەکو ئەو بی؟ لە کاتێکا لە ناو پێخەف و جێگەکەی خۆتا ئەبی. ئێمە فێری شتێکی خراپ بووین لەم تۆڕە کۆمەڵایەتیانەوە، لە پشتی ئەم مۆبایل و لاپتۆپ و ئامێرانەی کە هەمانە قسە ئەکەین و ئەنووسین، کردارەکانمان نماون. جاران ئەگەر بمان نووشتا بچینایە بۆ ماڵی دادە لانە و کاک ئاری ئەچین درگامان لێیە، ئێستا یەک تەلەفۆنی بۆ ئەکەین لە کۆڵ خۆمانی ئەکەینەوە، باشن هەموو شتێک تەواوە؟ ئاخر کاکە بەوە نابێ. محیبەت لەمس و بەرکەوتنە، محیبەت شەوچەرەیە، قسەکردنە، پێکەنینە، باسی کۆنە، گەڕانەوەیە، چاو بڕینە چاوە سێ گۆشەیەکە لە لە دەموچاوا هەیە ئەبێ سەیری کەی ئینجا تۆ تەرکیزە لەگەڵیا نەسپە بێت و قسەکان ئەگا بە گوێگر ئێمە کە لەگەڵ تۆیا قسە ئەکەین من بەم شێوەیە قسە بکەم تۆ هەر تاقەتی نیە گوێ بۆ من بگری ئەگەر سەیری ناو چاوانی ئێوە نەکەم ئەی لەم ئامێرە سارد و سڕە چەند ئاگا. چەند جار ئەم ئامێرە ساردوسڕە بەکارێنی بۆ گەرمکردنەوەی پەیوەندیەکانت دوایی چێژی نامێنێ. کەواتە ئەمانەش خۆی لە خۆیا وزەی نەرێنیە. مامۆستا ئاراس بابەتێکم خوێنەوە ئەمشەو باسی لەوە کرێ تەنانەت ئەو کەلوپەل و بابەتانەی کە تۆ لەنێو ماڵەکەی خۆتا داتناوە ڕەنگە ئەوانە هۆکارێک بن بۆ گواستنەوەی وزەی نەرێنی بۆ تۆ بۆ نمونە شتێکم خوێنەوە نازانم ئەمە تا چەند بەو شێوازەیە ئەڵێ ئەگەر تۆ لە ژوورێکای باشوور و باکووری ژوورەکەت دیاری بکە بەپێی ئەو بابەتانەی کە ئیتر سەلمێنراوە زانست سەلمانوێتی تۆ بتوانە بابەتەکان دانێ بۆ نمونە نمونەی کێنا بۆیت قەت لە باشووری ژوورەکەتا ئاوێنە دامەنێ چونکە ئەم ئاوێنەیە بێتە هۆکارێک بۆ گەیاندنی تاقەی نەرێنی. ئەمە زۆر وردی کردۆتەوە خاتوونی من. باشە خۆ ئێمە ئەو کاتی خۆی ئەم باشوور و باکوورەشمان نەبوو، کەسوکارمان لە لادێ و گوندەکانیشا زۆر دڵخۆش بوون. سەرقاڵ بووین بە چیەوە؟ سەرقاڵ بووین بە خۆمانەوە، بە مەڕ و ماڵات و ژیان و ئاژەڵداری و زەراعەتەکانمانەوە. کاکە ئێمە سەرقاڵیمان بە خەڵکەوە وای کردووە ئێمە گرفتاری دەروونیمان هەیە. کورت و پوخت یەعنی لە بەینی دوو کەوانەیە ئەوەندەی بیر لە ژیانی ئێوە ئەکەمەوە سەفەرێک ئەکەی کوێراییم دایەت. ئەمەیە گرفتە دەروونیەکەی ئێمە کە بۆ خۆمان دروست بووە. ئەگینا ئەو بابەتەی کە باسی ئەکەی ڕەنگە لە رووی عیلمەوە ڕاست بێ بەڵام ئایا هەموومان ئەومان پێکرێ؟ ئایا هەموومان ئەو زانست و ڕۆشنبیریەمان هەیە خەریکی ئەوە بین؟ ڕاستە. نا. بەڵام وەکوو ماڵ، ماڵ هەتاکوو مورەتەب بێ لە ڕووی پاک و تەمیزیەوە، لە ڕووی ڕێکخستنی شتومەکەکانتەوە، لە ڕووی ئەوەی ئەگەر شتێکی شکاو هەیە لە ماڵەکەیا زوو لە لای بە تەلەفی کە، شت لە خۆت کۆت مەکەرەوە، هەموو ئەمانە کاریگەرییان هەیە لەسەر دەروونی مرۆڤ و لەسەر ئەرێنی بوونی مرۆڤ. یەکێکی تر لەو ڕێگانەی کە لە ماڵەوە خانمان ئەتوانن بیکەن ئەوەیە دیزاینی ژوورەکە بگۆڕە، قەیچەکە شەش مانگ حەو مانگ قەنەفە و شتەکە لێرەیە بیبەرە ئەو بەر. با مەسرەف مەکەن کاکە باسی مەسرەف ناڵێم کە ئەڵێم بیگۆڕە یانی شوێنەکەی بگۆڕە لەناو ماڵەکەیا. بۆیە هەرچی تۆ ئەتەوێ هەر شتێک تۆ دەستی بۆ بەی بە بیر و ئەندێشەی تۆ ئەتوانی چێژی لێ وەربگری. ئێمە ئەبێت چێژ وەربگرین، ئێمە ئەبێت چێژی ڕەها نا. من لەگەڵ چێژی ڕەها نیم هیچ کاتێک. چێژێک کە لە چوارچێوەی عورف و عادەت و قانوون و یاسایا بێ و شەرع ڕێگەی پێ دابێ. چێژێک کە لەسەر حسابی تۆ نەبێ من خۆم چێژ ببینم. ئەبێ ئینسان ئەو چێژەی کە ئەیبینێ، ئەو بەرنامەی بۆ ژیانی خۆی هەیە، هەر لە یەکەم بەیانیو کە تۆ هەڵەسی، دوای نیعمەتی سوپاسگوزاری کە بە ئاگا هاتوویتەوە، بەیانی باش لە هاوسەرتە، لە ڕەفیقتە، ئەوانەی لە ماڵتەوە ئەژین، ئەوانەی کە لە دەرەوە پێیان ئەگەی، ئەمە دەست پێکی ئەو ڕۆژەی تۆیە کە وا ئەکا تۆ کەسێکی جیاوازتر بی. ئەمڕۆ لەگەڵ ئەم بابەتە قسەمان کردووە، باسی وزەی ئەرێنیمان کردووە. هەتا سبەینێ ئەم کاتە ئەمەمان تیا مێنێ دڵنیابە. بزانە ئەمشەو بەس بە باسکردنەکەی جا وەرە تۆ عەمەلیەن کرداریەن تەتبیق کەی بزانە ئەمڕۆ چەند جیاواز دەبێت. کاریگەریە بێ مامۆستا ئاراس بۆ نمونە دایک و باوکێک ئەگەر بیرکردنەوەکانیان نەرێنی بن بەڕای تۆ ئەم بیرکردنەوە نەرێنیانە ئەم تاقە نەرێنیە وزە نەرێنیە ئەتوانێت بیگەیەنێت بە مناڵەکەی بۆ نمونە مناڵێکی چوار بۆ پێنج ساڵ لەو بابەتانە تێگات؟ چوار بۆ پێنج ساڵ ئەسڵەن زۆر لە بچوکی تێگا هەندێک جار عیلم سەلماندویەتی ئەڵێ لە چوار مانگی لە سکی دایکیا لە هەندێ لە بابەت تێگا جا تۆ وەرە هاتبێتە دنیاشەوە بەڵێ دایک و باو یەکێکە لە سەرچاوەکانی سەرکوتنی حەز و ئارەزوەکانی مناڵەکانیان ئەگەر بە شێوەیەکی باش پەروەردەی نەکەی ئەگەر ڕۆشنبیر نەبێ بۆ نمونە تۆ هەر نابی بە هیچ. مناڵی فڵان کەس وەرە مناڵی فڵان کەس ئەها گەیشت بە چی ئەها تۆ چۆنی هەموو ئەم بەراوردکاریانە هەموو ئەم سەرکۆنەکردنانە لە گەورەییشا ڕەنگە داتەوە تیامانە و کاریگەری هەیە لەسەرمان و من وشە هەیە ڕەنگە پێم وترابێت تا ئێستاش لە مێشکما بێت و قەتیش بەری نادە و قەتیش ناتوانم لە بیری کەم بۆ لەبەرەوەی لە تەمەنێکا پێم وتراوە ئەم memory ە ئەوەندە بە باشی بە پاکی تەبعەن تۆ هەتاکو حەو ساڵی غەز نەکەیت تا حەو ساڵی هەموو مرۆڤێکی ئێمە هەموو مرۆڤەکان چونکە ئێمە لە ڕۆژێکش 600 هزار بیرکردنەوەیەتە مێشکمان تۆ 600 هزار بیرکردنەوە بە واعی و غیر واعی بە دەست خۆت و بەبێ ئەوی دەست خۆت ویستە لەسەری بێ جا ئەم memory ە لە تا حەو ساڵی وەرەگرێ لە حەو ساڵی بە دواوە چیەکەی پلەیەکەی لەسەری هەر ڕۆژە شتێکی بیرەکەوێتەوە بەبێ ئەوەی مێشکی خۆت لەلای بێ بۆ نمونە ئێمە زۆر جار کاتی خۆی کە لەگەڵ حکومەتی گۆڕبەگۆڕی بەعسا کێشەمان هەبوو، هەڵیانە کوتایە سەر کەس و کارمان، لە درگایانەیە لە نیوەشەوە. هەتاکو ئەم تا دوای پرۆسەی ئازادی عێراقیش کاتێ بە تنگی لە درگا درا کەس و کارمان یەکسەر دڵی ئاوایە کرد. بۆ؟ لەبەرئەوەی لە یادەوەری لاواعیە ناڕەحەتی لەگەر ئەو لێدانە تونگە هەبوو، ئەو هەڵکوتان و ئەو جۆرە تەقول بابە هەبووە دەردی کوردەواری ئەڵێ، یەکسەر بیرکردنەوەیەک گۆڕا بۆ ئەوەی کە خوایە شتێکی خراپ نەبێ. دەستت خۆش بێت. وەکو کۆتا پرسیاری من باسێکی ئەمەش بکەین بە دەرفەت ێزانم ڕەنگ کاریگەری چییە لەسەر دەروونی مرۆڤەکان؟ ئێستا من ئەمڕۆ بە جلی ڕەشەوە نەهاتووم. دڵنیابم ئەو پرسیارەم لێ ئەکەن چونکە یا. بینەر ئەڵێ ئەگەر تۆ بە قاتێکی ڕەش و بۆین باخێکی ڕەشە بە بابە تۆ باسی چیەکەی تۆ باسی وزەی ئەرێنی کە خۆشە ڕەش داگرساوی بۆیە ئەو بابەتانە کە پەیوەندی بە وزە و هێز و ئارەزوو بەخشی مرۆڤەوە هەیە هەتا توانن ڕەنگە کراوەکانی لەگەڵ لەبەرکەن چونکە کاردانەوە لەسەر خودی خۆ دروستەکە جوانتر ئەدا بە تۆ و ئەدایەکی باشترت ئەداتێ لە ڕەنگەکان کاریگەری ڕاستەوخۆیان هەیە بۆیە ڕەنگی شاد بپۆشن بۆ ئەو کاتانەی کە ئەتانەوێ بەرنامەیەکی پڕ هێز و وزە ببەخشن بە بینەرەکانتان. دەستەکانت خۆش بێ مامۆستا ئاراس، سوپاس بۆ تەواوی زانیاریەکانت، ئومێد دەکەین لە ڕێگای وتەکانی بەڕێزتەوە توانیبێتمان وزەی ئەرێنی بە بینەرە خۆشەویستەکانمان ببەخشین. دووبارە سوپاس بۆ تۆ. دەست خۆش.